نەبوونی پزیشک لە نەخۆشانەی شەید خالد گەرمیانی لە قەزای کفری بۆ تۆ هۆکارێک بەوەی کە فشارێکی زۆر لەسەر ئەو نەخۆشخانە بێ. هاوڵاتیان کە سەردانی و نەخۆشخانەیە دەکەن گلەیەوە دەکەن کە بە هیچ شێوەیەک چارەسەری نەخۆشیەکانیان ناکرێ و بەگرە زیاتر نەخۆش دەکەون بە هۆکاری نەبوونی پزیشکەوە. کێشەکە کەمی دکتۆرە، یەک دکتۆرە یەک ڕۆژەتیە، دکتۆرە ژن نییە، لەبەر ئەوەی یەک ڕۆژەتیە سێشەمەکانەتی ئەش لە کەلارۆتیە ساتاکو سەعات نۆ دە ئەگەیە تەیرانە ئیتر خەڵکیش ئەوەدان بەیانی شەبەق و سەعات و هەشت و هاتووە. ئەگەر ئەم دکتۆرە هەموو ڕۆژێ بێ یا هەفتەی سێ و چوار جار بێت وا ناوێت، ئەمە هەفتەی یەک جاتێ لە کەلارۆتیە، بۆیە ئەم قەڵە باڵغێڕن. هەر کەسی گناردێت چوار پێنج ساڵ فێر دکتۆری بیە ئەو چاکە ڕۆیشتەوە. ئەیوەڵا هەروا بیە و یانی بێسەریە کەس نییانی متابعی بکە یا لەوەڵ فەقیر و فقرا بێ دکتۆرێ تێ لە کەلارەوە گەرێ لە چەند دەرچێ لە نۆ نیم دەرەچێ یانگزە دەو نیو نیو زەعادەوامەکاو ئەو ڕاوانێت قەزەکە ئەوەیە کاکە. بەڕێبەری نەخۆشخانەکە ئەگەرچی باس لەوە دەکا کە کەمی پزیشک بۆتە گرفتێک و سەرتاسەری هەرێمی کوردستانی گرتووەتەوە، بەڵام ئەوان ساڵانێکە پزیشکیان بۆدا نەمەزێنراوە، بۆیە لە ڕێگەی کەناڵی ڕێگاوە بە پێویستی دەزانێ کە وەزارەتی تەندروستی حکوومەتی هەرێمی کوردستان پزیشکیان بۆ دامەزرێنێ. بەڵێت، وەکو ئاشکرایە زیاتر لە مانگیەکە پزیشکی نیشتەجێ خولاو و مقیم دەوری لە زۆربەی قەزاوناحیەکانە نییە، واتە دانەمەزراون نایەن بۆ ئەم جێگانە. گرفتی زۆر دروستەکە پاش دەوام بەتابەتی لە دوای دەوامی ڕاوێژکاریەوە. ئەو گرفتە زۆر جار ڕاستەوخۆ ڕوبەڕووی هاوڵاتیانمانەکاتەوە، ڕاستەوخۆ ڕوبەڕووی ڕەخنەی هاوڵاتیانمانەکات و تەنانەت قسەی ناخۆشیشمان پێڵێن. بەڵام ئێمە سەرەڕای ئەوەش کە پزیشک نییە، هەندێک لە پسپۆرەکان کە هەن بۆ هەندی حاڵەت بانیانەکەین و کارمەندە بەڕێزەکان بەبێ جیاوازی هەمویان لە بەشەکانی خۆیانە بۆ خزمەتکردنی هاوڵاتیان دانشن بە پێی توانای خۆیان چارەسەری خەڵکەکەن، هەرچەندە لە سەریانیشەکەوێت لە ڕووی هەندێک جار لە ڕووی یاساییەوە، بەڵام چارەسەری ترمان نییە لەوە زیاتر ناتوانین هیچ شتێکی تر بکەین. ناکرێت نەخۆشخانەکەش دابخەین بەڕووی هاوڵاتیانە. نەخۆشخانەی قەزای کفری بە هۆکاری بوونی ئاوارەیەکی زۆر فشارێکی زۆری لەسرە بەشێک لە نەخۆشەکانی و قەزایە ڕەوانی کلار دەکرێن، بەڵام بەهۆی دووری ڕێگەی نێوان کلار بۆ کفری زۆرجار مەترسی دەکەوێتە سەر ژیانی نەخۆشەکان لە ڕێگاوبانەکاندا، وایە پێویستە حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی تەندروستی بەلەبکە لە دابینکردنی پزیشکی زیاتر بەو نەخۆشخانەیە کە ئەوەش داوای سەرەکی هاوڵاتیانە. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا، گەرمیان.